بە نیسبەت ئەم بەڕێزەوە کە ئاماژەی پێیە، یانی من تونگ نیم، بەڵام باسی توێژەری کۆمەڵایەتی خوێندنگاکانی کرد کە وتی کەسێکی تونگە ئەبێ نەرمونیان بێ. بە عەکسەوە لە هەندێ مەوقیفا ئەبێ ئینسان تونگ بێت. ئەو داوای لەم کردووە کە مەسەن ڕەسمەکانی پیشانی پۆلیس یا پیشانی دایکی یاوە، ئەو ڕێگەیەکی ڕاستی پیشان ناوە، ئەبێ دایک ئاگادار بێ وەکو لێپرسراوی یەکەم. دووهەمیان لە ڕوویە یاساییەکەوە ئەو گەیانیەتی قانوون، قانوون لە پێش هەموو شتێکەوەیە کە تۆ ئەتوانی کێشەی ئەم خۆی بالفعل ئەوە یەکێکە لە بابەتە سەرەکیەکان کە لەوانەیە کەسێک لە تۆ گەورەتر ئەزموونی زیاتر بێ لەو بابەتەیە ڕێگایەکە پیشان با، بەڵام تۆ بزانی ئەمە توونە، ئەمە تووڕەبوونە، یاخود ئەمە ڕقیە لەگەڵ تا بەکارێن، بەس نازانی ئەمە ئەو پەڕی نەرمونیانیە کاتێک ئەڵێ ڕێگە یاساییەکەت پێ پیشانەیە، ئەو ڕێگە یاسایە لەوانەیە بەلای تۆ شتێکی ڕەق و توون بێ، بەڵام بەلای ئەو شتێکی باشی پێوتۆ. بالفعل دەست خۆش بێ، دەست خۆش بێ بۆ تێبینیە جوانت. چی ئەڵێی بۆ کچانە؟ بەس بە کورتی پێمان بڵێ. پێیان ئەڵێم یەعنی قەت سیقە بە ڕەگەزی بەرامبەر نەکەن بە هیچ شێوەیەک، یەعنی ئەچیتە زانکۆ شانێ قەت سیقەیان پێ مەکە، یەعنی بەڕاستی ئەم تەمەنەی من تەمەنێک بوو ئیجوانی بوو، یەعنی تەمەنێک بوو ئەبوایە بەهرەم لە خۆما بدۆزیایە تۆ نەک ناخۆشی بەڕێکەم. چاوەڕی ئەوەم لە خۆم نەئەکرد کە شتێکی وام لێ بەسەریەت، یەعنی دایکەکان ئەبێ وەکو ڕەفیق بن لەگەڵ کچەکانیان، من دڵنیام ئەگەر دایکم لە سەرەتا وەکو ڕەفیقێک بوایە لەگەڵما قەت تووشی ئەم شتە نەئەبووم. ڕاستە زۆر زۆر ڕاستە دەست خۆش دەستت خۆش بێ ئیشەڵا بە هیچ شێوەیەک جارێکی تریش بیر لەمە ناکەیتەوە و ئێستا بووی بە ئەزمونێ بۆ چەنەها کچی تریش کە ئەمە ئەبێ بە بەوەی کە کچانە پارێزی لەوەی کە جارێکی تر ئەو متمانەی نەبێت کە کوڕێک داوای وێنەی لێکرێک سەر وێنەکەی بۆ بنێرێ. دەست خۆش ئیشەڵا تۆ سەرکەوتوو ئەبی، ئەمەش تێ ئەپەڕێ و ئەم ناڕەحەتیەش ئەڕوات، بەڵام تۆی تر ئەبێ بەهێزتر بی، ئەمجارە بە ئەزموونێکی باشتر ببی بە ئەوەی کە ئامۆژگاری چەندین کچی هاوتەمەنی خۆت بکەی لە خۆشت بچووکتر، هاوتەمەنەکانی کە لە خۆت بچووکترە تۆ بتوانی. دوای ئەو غەڵەتەی کە خۆشم کردم یەعنی هەر کەسێکم ئەبینی ئەموت ئەو غەڵەتە نەکەیتەوە کە یەعنی ئامۆژگاریم ئەکرد کە لە خۆم بچووک بوو جاری وابوو لە خۆشم گەورەتر بووە. دڵنیاییەوە تۆ ئەبی بە ئامۆژگاریەکی باش بۆ ئەوانی تریش. تکایە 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 گوێ بۆ کچەکانتان بگرن لەو تەمەنەیا. هاوڕێی بە هاوڕێ ببە بە هاوڕێی، زۆر ئاساییە قۆڵکە بە قۆڵیا بچۆرە دەرەوە، گوێگرێکی باش بە بۆی، گفتوگۆی لەگەڵا بکە، وای لێ بکە لەگەڵ تا گفتوگۆ بکە، وای لێ بکە لەگەڵ تا قسە بکە، بە ئەوانی کە لە ناو دڵی خۆیەتی بۆ تۆی باس کە. ئەگەر تۆ ئەو هاوڕێیەتییە نەکەی بۆی، ئەگەر تۆ ئەو نازەی هەڵنەگری، ئەگەر تۆ گوێی بۆ نەگری، ئەی کێ گوێی بۆ ئەگرێ؟ کێ ئەو هاوڕێیەتیەی لەگەڵا ئەکا؟ کێ ئەو نازەی بۆ هەڵەگرێ کە تۆ بۆی ناکەیت؟ جا لەبەرئەوە دایکان تکام وایە لێتان کە ئەمە نمونەیەک بێ بۆ چەندین دایکی تر کە لایە بکەنەوە لە کچەکانتان. وا مەزانە بڵێ تر کچەکەم هەموو شتێکم بۆ دابین کردووە تر پێویستی بە هیچ نییە، چونکە من زۆر جارم قسەیە بیستم، بەداخەوە بەداخەوە ئەم قسەیە لە زۆر دایکان و باوکانە بیستم، ئەڵێ هەموو شتێکم بۆ دابین کردووە، ئەڵێ چی ئەوێ؟ ژووری خۆی هەیە، مۆبایلێکی ئاخر مۆدێلم بۆ کڕیوە، بە سەیارە ئەیبەم بۆ دەوام و بە سەیارەی هێنمەوە، داوای پارەی کردووە پارە لەبەر دەستیاتی، جلی جوان هەموو جلی جوانێکی لەبەر دەستە، داوای هەر شتێکی کردبێ بۆم دابین کردووە، سەیری ژوورەکەی کە ئەڵێی ژووری شازادەیەکە هەموو شتێکی تیایە، بەڵام ئەمانە نا. ئەمانە پێ وترێ بەخێوکردن، پێی ناوترێ پەروەردەکردن. ئەوەی کە ئێمە ئەمانەوێ لە دایکان و باوکان پەروەردەیەکی تەندروستە. گوێگرتنە لە کچەکەت، ناز هەڵگرتنێتی، دەست هێنان بە سەریایەتی، دەست خستنە سەر شانێتی، قۆڵ کردنە بە قۆڵیا و چوونە دەرەوەیە لەگەڵی، ببە بە هاوڕێی کچەکەت، ببە بە هاوڕێی کوڕەکەت. تەبعەن ئەو کوڕەش کە تووشی ئەم هەڵانە بووە لەگەڵ ئەم کچەیا، ئەگەر ئەو کوڕەش کاتی خۆی دایکێک یا باوکێک هاوڕێی بوایە ئەویش تووشی ئەو هەڵانە نەئەبوو، ئەویش یاری بە هەستی کچەکان نەئەکرد. جا تکام وایە کوڕەکان جارێکی تر ڕێ بە خۆتان نەیەن کە یاری بە هەستی ئەم کچە جوانانە بکەن وە تکاشم وایە دایکان و باوکان هاوڕێی مناڵەکانتان بوون و گوێگرێکی باش بن بۆیان.